سلاو چونن حالتان چونه پێن شەما بەیەکەوە تەواوی ئەو زەمانانەی کە تۆ لازمە لە قسەکردن بە ئینگلیزیە بیزانی ئێمە شەرحی ئەکەین بەچیش بە کوردی بۆ ئەوەی تۆ بە باشترین ڕێگا بتوانی تێبگەیوە بزانی چۆن قسە بکەی تەلەبەیەکم هەبوو لە یەکێک لە کلاسەکانە سفرێک گوتی ماوسە ئیجازە هەیە بێم لە ئۆفیسەکە تا دەرس بۆ کەسێکی تر شەرح بکەم منیش وتم ئۆکەی بەڵام چ دەرسێک وتی هەر ئینگلیزی منیش وتم ئۆکەی ئێرە پڕە لە مامۆستا بۆچی خۆت بۆی شەرحەکەی وتی ئاخر ئەو هەورامی ئەگە بە هەورامی بۆی شەرح بکەم باشتر تێئگا ڕاستەکە خەریکم بە کوردی تەنسەکان بۆ تۆ شەرحەکەم بۆ ئەوەی تێبگەی وە زۆر نامم بۆی ئەڵێ مامۆستا من درەنگ هاتووم ئێستا زانیومە چۆن بتوانم فریا بکەم ئەو چاکەیە لەگەڵ برادەرەکانت بکە من ئەم پۆستەم کرد بۆی تۆ لە خوارەوە مێنشنیان بکەی یان شێری بکەی بۆیان یان هەرچیەک بۆی ڕەفیقەکانت بزانن و پێنج شەمە لەگەڵمانا بن